بگەڕێوە بگەڕێوە لەگەڵ چرۆی دارچوالەدا بگەڕێوە لەگەڵ شکۆفەی لالەدا بگەڕێوە لەگەڵ شنەی نەرمی شەماڵ بگەڕێوە لەگەڵ نەورۆز و سەری ساڵ بگەڕێوە لەگەڵ نمەی وردی باران بگەڕێوە لەگەڵ پەپولەی بەهاران بگەڕێوە لەگەڵ یەکەم جریوەی مەل بگەڕێوە لەگەڵ زەردەی خۆری سەرکەل بگەڕێوە لەگەڵ هەڵقوڵینی کانی بگەڕێوە لەگەڵ سروەی بربەیانی بگەڕێوە لەگەڵ تریفەی مانگی جوان بگەڕێوە لەگەڵ یادی یەکەمین ژوان بگەڕێوە تۆ ئەزانی شار و من چەند تا مەزرۆتین بگەڕێوە گشت نەورۆزێ چاو لە ڕێتین بگەڕێوە تا گیانت بە عەشق زیندووە بگەڕێوە هەتا دووری هەستەکانتی نەکوشتووە بگەڕێوە تا هیوا لە دڵا ماوە بگەڕێوە هەتا کوڕۆح لە تاسەتدا نەسووتاوە بگەڕێوە بۆ لای من و کوردستانت بگەڕێوە ئاخر غوربەت قەت نابێ بە نیشتیمانت